مامۆستایانی ناڕازی لە کەلار جەخ دەکەنەوە لەسەر بەردەوامی بایکۆت و ڕایدەگەیەنن. چاوسوورکردنەوە و هەوڵدان بۆ ترساندنیان و پڕکردنەوەی فۆرمی تایبەت بە مامۆستایان دەرگای هەوڵەکانی خوێندنیان پێناکاتەوە تاوکاتەی داواکاریەکانیان جێبەجێ دەکرێت. هاوکات پەروەردەی قەزاکەش لە ڕاگەیەنراوێکدا داوا لە مامۆستایان دەکات خوێندن دەست پێبکەنەوە بە پێچەوانەوە هیچ بەرپرسیارێتیەک لە بەرامبەر فەوتانی خوێندنی ساڵی خوێندن و ئەو مەترسیانەی کە لەسەر موچەی مامۆستایان و ئەو پێشهاتانەی دروست دەبن هەڵناگرن. هەرچەندە لێرە و لێوێش لەرە ماژانێک لە بەرپرسانەوە چ حزبی بنیاخود بەرپرسانی پەروەردەیی بنداوە لە مامۆستایان کراوەکە دەست بکەنەوە بە خوێندن و گەڕانەوە بۆ هۆڵەکانی خوێندن. بەڵام ئێمە وەکو مامۆستایانی ناڕازی هەمیشە جەختمانەوە کردێتەوە کە بەردەوام دەبین لەسەر بایکۆتکردنی داوام تا جێبەجێکردنی سەر جەمداواکارەکانمان کە هەشتا ڕۆژە لە پێناویدا لەسەر شەقامی لەو چوارچێوەشدا حکوومەت جا لە هەندێ بەڵێنی سەرزارەکی و جا لە زەخت و فشاری جیاواز هیچ وەڵامێکی جدی ئێمەی نەداوەتەوە. هەموو مامۆستایان ئاگادار دەکەنەوە کە سبەین یە سێشەمە ئێمە کاتژمێرنەوە سەر لەبانی لە بەردەم بەڕێبەرایەتی پەروەردەی کەلار کە 2016 دەکات گرتبوونەوەیکی بەرفراوان ئەنجام دێن بۆ جەختکردنەوە لەسەر بایکۆتکردنی دەوام و هەر لێرەشەو داوا لە هەموو مامۆستایان و هەموو فەرمانبەران و کاسبکاران و هەموو ئەو چین و توێژانە کۆمەلگا دەکەن کە بوونەتە زەحمەت بەدەست ئەم حکوومەت دەستەم کارەوە کە ببنە پاڵپشت بۆ مامۆستایان و لە سبەینە لە گرتبوونەوەکەدا هاوپشتیوان و هاوشامامل بۆەوەی هەمومان پێکەوە بتوانین هاوڕوکەندش بە ئەم حکوومەتەوە داوای مافی زەوتکراومان بکەین.